ئەو غەزوانەیەت. چی مول تۆ بڵێ ئەشەم بیلا وایە. ئێ دەفەرموو جەنابە ئاقڵ بۆ ئێمە تێمەگەیەنە ئێمە گێژین. کورە بابە ئەسپەکە شەل و شەل ئەنگۆ لۆ تێناگەن لە ڕای خوای. هیوایەت و شیرینی و برمە و پاقلاوەیە ئەو بۆی ناکردم تۆ بۆ مەکەی باسی ئەو شتانە مەکە من خۆم هیوایەتم ئەو شتانەی نوقتەی زەعفم مەگرە. بەسەرهاتە تەنزاویە تراژیدیە کۆمیدیە. وەڵا کۆمیدیە. بزانم ئەو شتانەی کە داوام لێ کردبووی کوا؟ گوێ بگرە ئەو دارخورمایە بینی؟ بەرێ. ئەو گەورەکەیان هەستەکەم تۆزێ ڕێی گرتووە هەر ئاوا هەڵی کێشە دوو مەتر بیبەرە دواوە. ئەوڕۆ. هەر ئەگەر ئاشکرا بێ ئاسوودەترە شەوێک لەو لای شەوێک لێرەی هەر باشترێ کە خۆم مورتاح دەبم. نابێ تۆ بترسیت ژنی من ئازایە. گەرمەسات دووشەممە کاتژمێر 9.